جات خوا وەکسەیە قابیل لە بچم لە مزگە و زاری وە بم برێن پیاوی چاچێ بێکسەکە مارەکە ئەمە ئەبێ وڵی بڵێم چی ئافرێت بە کەڵکی مانەوە نایە ئەگەر ئەو ڕازی بێ من دەستێ ماچەکەم ئینشەڵا لە شەر ئیشا قسوور ناکەی بە قوربانێ بە من چاوەڕێی تووەکەم چوان بیتەوانی هەرچی چوانی بە ڕازی کەی بیرێکی لێکەینەوە باش دەی بە قوربانێ بم من هەموو هیوایەکەم بە تۆی ئامەسا حەسەن چا بە قوربانێ بم پاروو لەدەم بکەوێتە خوارەوە بۆ کۆش باشە قسەی لەگەڵا بەساقەم حەسەن جان ئەو من چاوەڕوانی تووەکەم خوا حافیزی بێ باشە ما هەرچی بەرژەوەندی گشتی بە تیا بەدی ناکرێت باوەکو مازەکات کافرسانی کافرسانی بێت ئەمە مای خوڵم لێ نەخێر من دانیشم لێدا بچم دزیەواندا باشکەم سريعوا بقى كيسار اللي قام يعني بيه بورتي كان محل هذا هيني هيني خاميشي بكيه قلتوها انا كولاني اقلي نسيو كومبانيا سنوردار ترماش جو بگرن نامه به هیچ شوه یک اوت درانه مالا جد دست در چند بیان بگرن او همو پاری من خصوطا ناو او اوانا دویلی بون بخواهانی شد اعنی منافسه یه مبکن کاک فریا جان او او بینم عصبی جهانه چه تر دلمو آنه دلمو ده سوتیا بیا خزابی او تن درانه همون بو خوم انداره چند دل نیابا اگر وانا بو باکم من علی نبا تا سه ایستن داریم مانه دست داره چه تام کن هر مانه دست داره چه من ایش اوام بید ایش خود تام کن فرمو برو دی ایش رو منو برو دوایی برو دی با تو رایی او ریک لبا من های رومانی که بازم شانویشه چند سال نمو بخوینو به تو با تصفیقانم تواب کردو اگر بکرید چایش بیا بخشینی توانی و منیش هنده تیبی نور اخنا میره سری جامیلی توی دانش رو زنی چی پیدا؟ یعنی مجالی هوا به دانشین باسی او رحنا تیبی نیانا بکی بله بس بکرتی کات فریاد لسی سمی آبوریا شتیک هی پی او تری منفعه ی عامه شتیکی تری جه پی او تری هاو چشه نیوان منفعه ی عامه و منفعه خاصه بس پیم نالی لم ایشه ایوه تا چن او هاو چشه لارسن بوا بلای اوی پیشو تریانا یعن پیم لگزانم ان ایشه ایوه تا چن سود و خیری گشتی تیه دوای اوی ایوه اگداری او هاو چشه که تا چن لبرجواندی سودی گشتیه این خود اوتنی هر بیل قازان جو کوکر نوی سلمو تکنوان او تو تیب شو شیر بویی خلافه بویی بسی تیب که زنی
دەزانی باسی چیەکەم قەت بۆ جۆرە بازرگانی قازانجەکەی چوار ئەوەن و پێنج ئەوەنی مایەکەی بێت لەخۆی ئەو هەموو قازانجە لە سایەشی بۆ کەسانە بێ کە عەرقی دابێژن ئەمە بازرگانیە بازرگانی نە بابا بەسەری خۆت بەسەری تۆ بەسەری نەنکی بازرگانی بەو شوەیە کە من باسی ەکەم بازرگانی یعنی عقل و زیرەکی و لێهاتی جوانە ماشەڵڵا لەم سەقافەتەوە دوێ منیشیان جەنا بازار بازاری ئازادە و هەمووشمان ئازادی کەسیش مامە زۆر راپێچی ئێرە نەکردوێت تاکو بە زۆر کارمان لەگەڵا بکات ئەوەشی پێی ناخۆشە باوەکو جەنابی وەربێ و عەرەبانەکەی ڕاشێشەمەدا سیهانینیشە حەزەکەم بزانم جەنابی بە چی سپێ لەهاتوین ئێرە مناقەشە مەکەی وەکیلی تۆخای مەعامی چی ناشێ دوێنێ هاتیتە ئێرە و داوای بەشم لێ بکەی ها تۆ پیاوانی من دانیشت دەست لە تۆپان بکەمەوە تۆ کابرایشی پڕ و پوچ و ئیمتیازیت دوایەوە خەڵک ناچارە بە دوای نانی ڕۆژانەی خۆیان بگەڕێت باشە پێم ناڵێیت تۆ چی لە بازاری ئازاد و بازرگانی ئازاد ئەزانی والاتی پێوە لێی تۆ کابرایشی کرش نازانی ئیمزای خۆت پێچەن هەری وەکو سەگ هەموو ڕۆژێ بە شاهادەیەکەوە بە بەردەمی کۆمپانیەکە ناگەڕێن تا کوی شەکتان دەسەکەوێ بڕۆ هەروانە کوراچش بڕۆ دەرەوە چەنە بازی نەکەی لەوە بڕۆ دەرەوە تا لەم درانی دەی شەفش مەکە بڕۆ من دەمێکە بە تەمام بڕۆ بڕۆ تەمێکە بە تەمام بڕۆم چونکە من هیچ کاتێ ئامادە نیم لێرا غەنیمەیە بەشکەم کە لە قەتی ئەو خەڵکە زاگەت بڕۆ ئەگوو قوتقوت بڕۆ بە دەرەوە حەیوان داوێن پیسی چاوەشقاڵی خوێن بڕۆ دەرەوە بڕۆ من دەفتەر لولەکەم تۆ چیت ڕۆژی دەفتەری لولە دۆلار لولەکەم وکو تۆ هەری ملسە چیە مردوونە بێ عیب ناکەی بوو بەرنەو دوانی وە کۆمنیتی هابێ دەلایە عیبە بنیشتەوە چییە قاچەڕاکی شاو جەنابی لەوە چی قاتوشتی بێشە باتوەزێ نەخێر مەی شێروازی نەبێنە جۆ بنە هەرچۆنێ بێ ئەو کۆرکەم سەقەفە شێتەمان لەکۆڵ بۆ ئەمری بەختیار نەمێنێ بۆ کەسێکە بۆی ناردی وەڵاهی من پێم ناخۆشە هەر ناویشی بێنیت ئەو نەوانە حەقە هەر لە برسا بتۆپن واز لەوە بێنە پێم بڵێ بزانم چی لە بەهار کرد هەمووی م تەواو کردووە لە چاوەڕی چی چاوەڕانی چی سەعاتی سفر ئەی تۆ بەشەری کاکە ئەی بۆ قسە ناکەی قوربان جان جەنابت مدیری کۆمپانیایەکیت و لای من موعتەبەریت و مەفروزە تۆ جەنابت ئەمر دەیکەیت و ئەژینە من دەبەستە دەبەستە بیبڕەوە مردوم لێ بەمە درێژدا دڕیت جۆ بگە هەر کاتێ فرسەتێ بۆ هەڵکەوە خۆ سەرپشت بە و هیچ سێبوی لێ مەکە بەڵام عەلی سەرمامە تاشین نەی ئەمەش مڵچەمڵ چوبنیش خواردنی ئاگا لە خۆ بێ بێخەم بە ئەوە ئیشی خۆمە ئیشی خۆتی چی مرد دوومرێت ترس ناکە ئەمە خەتەرە خەمن نەبێت بزانم چییەکەی هەبووم بۆرە بەدەست خۆم نەبوو چۆنیت ئیشەکەەوە نەمهیمە هەموو شتێک لە بیرباتەوە بەڵێ مهمیەکەی لەوایە کە من لە ماوەی چەند ڕۆژێکە هەموو شتێکم بۆ ئاشکرام دیارە زۆر پەلەتات هەیە زوو پێ بکەیت ئاش لە خەیاڵێ و ئاشەوان لە خەیاڵێت و باسی چیغی بە قوربان من کەوتوممە ناو کۆمەڵێ دز و جاردەوە لەوانەیە ئێستا دووسێ ژافرۆشرا بێت من بەخۆم نەزانی ئەی چۆنە دوێن مدیری حیساباتم با منیش وا مەزانی بەڵام من نەمزانی کراوم بە مدیری دابەشکردنی قوتی خەڵک بەسەر کۆمەڵێ دز و جەردە و ورگزلە ئەی بۆ یەکەم جارەوە ئیشە وەرگرت چوزانم خراپ تێگەشتم ئەی بۆ ناچی شکاتیان لێ بکەی دەی کێ شکات بکەم هەمووی هەر دز و جەردەیە باشە شتەکانیان چۆن دزی بەشەو بە قوربانی چاوم تۆ تێناکەیت ئەمە جۆرە دزیە کە دەم و چاو هەڵبەستن و بەشە و ئەمانەی ناوێت ئەم نەوعا دزیە بە ڕۆژی ڕووناک و بە ئاشکرا بە بەچاوی خەڵکەوە کرێ خەریکە تێگەچم من بەدەستەوەوە لەم شتانە تێناگەم
راوسا گوڵەکەم من تێدەگەیە نەخێر نەبۆم باسکە نە هیچ شتێک شانسی خۆمە بەختم بە کێیا کرایەوە من لە هیچ شتێکی تۆ تێناگەم نازانم بە زمانی جنۆکە قسە ئەکەی هەر خەریکی قسەی پڕ و پوچی هەر نابێ بتبینم نابێ بمبینم تووڕەبوونە بۆچی من ئەمەوێ لێم تێبگەی شت زۆر هەیە بۆ باسکەم دوایەوە ئەمە زەروریەتی ژیانە تۆ بێ تێبگەی چونکە من و تۆ نابێت خواهد فینا، من خریکی خسی پروپوشی باش، باش، اکسی وره بوشور روی وره، لگه تو با زور علی باید آدم ایشتی ده دقصه کنی بودیم کشتی ده نبرای جنابت زورت ماویش تلجه تاریشان تیمی ایمه زور زور علی خوب چی باش؟ شبه به همون چیه او دوام زرمانه برای اوه؟ مالتم با قره نگید روح بردم خوالی حرام کردوین قره لخیال تلفیزون بو بنان و آغد چی؟ چیه؟ چیه او مردوی نبریم؟ حالا ایلا تایفه مشکی اونگه جو سوکم فرمو کجان مانه او دبی کجان او دیلای بایتر بیو لاما مرد آتا آتا جان سرکو جان ریسی باکم دوره با قربان دوره ایشم بیده ریسی غاله بانی منه که دوره با قربان ایشم بیده قصه قصه مردی که غرورش را نه کراسیری نکم با چی منه بان کرد چی دوی ده با قربانش بیده چو با مزگو کرم ای بو عبیه تاقتی که تو زیلک تو از به موضوع عبیه نم بسیاره بینه کم تو بم روشگانه بچی او خوش بچی او مزغولم کرم به حاضرسن و به چیزدینان و به ایس کردن و تر به استانه و دو دمه تقیز اگل اما خانی دراو سیمان و تر ابو آنه و مزغولم بچی او پرسیارانه که کرم تر تو خواه او شیانه ایش کردن بیبیر کردن ایلن میرونه که سال دوان زیمان یک تاسو یک هم باشه ده تو بیل هیچ که نگید و پرسید نکم چون بیل نکم وانه بیل قبل قیامه دکم و بیل لوکم اشتاعت وزن بینی و مناله بیل لوکم چشتکن نسود بیا ای پرسید نکم ام سؤالانه بو اکی بق قربانه بو بخوا ده ایو فقیر سورم بزید بیتا دو سال دوان زیمان بیل ایش کدن و بیل مطبخ و بیل مولو خونه چون پرمه اگر گریف خو نه خوم لای به توز میخو خرابه نه خوم نصب رو بلا ایش تو خو خو حافظ
خو پیو بینی و دوست و برادر و نسیه و اوا لدنیا او برادر اوا برو حب طبقی اصمان مخصی سرکل بید انا لیل مات اخوارو ای ماشاءالله لینا بسرکل و اما تفشیدی خواه کرد یا الله خاصی بین ایدن و باسی اونین هستم قام نشویی مزمشین ها تو اصلا الو چوری فشقیات بطول شوی نمالم والله خریشی خونم بخیر نم قابل در دقیقی تو ما گفتو امش باشه او چیه لکوی تو دونش موبایل دخسته بو خریشی چی تو لحدیقه گی پشته هم با قربان لویت لویو شوی نم باشه ککم بزمت چیه نوت تو حایی منه بردو شو زعنم مردو مریه دخز مکانه بپرسه باشه دی باشه پل پل تا لیبه سرکو لیبه استیم که که خوام گرمونی هم مر رو اخه نر روی باشه دی باشه باشه دی چهار رو تکم تا باشه دی باشه دی باشه زد که خواه بسن نگم مستری با بزنم بخبر سنه این رو دوزی تو که که تو لکوی من لبسه و گرم بدواتا او تم دای هاور که و شویره موشه که ها لکوی هم بردونه تو لی جنوکی خودر شارید و لکوی های لپنه و پاسار های نه کورت خودم خوشبرینشی بشوی نه هادی نه بید اصلا حالی دانانیشم دواره دا بزا تپیو باشه باشه واحتا بزام چوی باشه باشه برده باشه ده
كيفي؟ أتوارو سكناتي كسيري شواني؟ خيري باشي شواني؟ شواني شي دا ما سوالتنا بولي داني شي ما تشي أما هاتي تو هل بأقل بأقل خوا أقل يابي بهمو كسي بس بتويني ياهو تيغي من بويا ليرا داني شو موي سلسلة أفكارم نمسغيت شاپیا و کار رفیقی کریش یا گوتو به اقلیه شوی. ولی آقای لمالو دانه به من آتول تو بیاری بیم. ماشاءالله که بیا تربیتی. ماشاءالله که بیا تربیتی. کره رول نانی بخو نانی بکه با خیر کار رفیقی وکو من روشن بیرو فکر فراوان بود بتوش تو. نه ولی آن نانی بود توی کم با خیر. اشتباه گن مگی نکرده با عزو. باز دوام بیاد. باش و قبض. جناب لواتی ملک کتام باش کرد و وابزانم ترزل بو. هستن ناب ارجی اصلا تلفنیکش مام بوقید. ها ناق ناقدم مشغولي ايه بمقص قورانه تيلي بيرمي بريتو وانا ها باشا تو شرفه تو عيبناك ام بزمنه وتو ها كاك هيش نبي انا برادري من احترامي من بقرته جو لا بحتاجها تازه واز لو موز ابي نور بس شي بك بلان با باش بزاني او فرياي خزمت مواش كانوا بحياتي بابي ده قورشي بس كوتيني الماني يغناقدته هو بزاني خر باشه هی اتوار جوان پیام بلب زم سبب کی چی بود؟ لسان حق خود زنی طبیعتی من شو نگاهی جن اتر لقل یا تیک ماو بجامیش و تواب باشه سب پروژه دوگانگی باو که سری نگرد او ایشکه شفت این عشق بازی که گی بچی؟ هی بخجات الله ایچی پیام نگاهی جن بله اویش قلفری کرد و روشت روشت ای نقبت نشه لگل ایشا جوازی فکری تانمو بید بخی جان جوازی فکری چی وشتی چی او بس از مانا تحملی سرشیتی که وکو منی بو نکره هر باشش بوزو ازیه نا باز نیدن به بی عقلی خوشت هانی باشه بو من اگم نیدی سرکو دو مکی رویه داره الله بخی جان هر زار بر راشکوانه بیوتم تو سرشیتیت من خریبو بشکشه بناوی دمه بسری خوام عقلی کروازیره انشاءالله دیوکته بناوی دمتا بس تمنه لو خوایا کم یششی وکو خوت توش به اعواد دمو قبوزه بشکنه هیفاشین تو ناو سر کوتا کچی لهموش دیگه دوا کوتی حتی دسنه مه بی عقلی مکه کنری باشه زنی موز عقلی منو آیا جنابی شر را بری واز دو بینه چی غل خوار رحمی بینه گل دستو در بازم سرکوت با موضوعی ملککان هاتوم رای کریش یکو توی تیاور گرم من زور تشکری لطف دکم که هاتوم رای من ورگرید بز اگر توش خو کر نبی رای من باشیه من خوام بم وزعه و بم حاله و نانا کاک سرکوت باشالله نانا کاک سرکوت رای توم زور بلاوه گرنگ به احترامی ازانی با چی ما؟ تنها بار رابار نوی چی تر؟ اخوار والا نسی که بلم چی؟ با تو تر نبی مدونم هستا هستا ببری نسی اشمن هستا باش روی هستا دیت رویم بس تو ها یوم بو بگیره با ام دو سیدی رو بو خیرم برک دکا کم میخوانه رو برد نه اقلا هبه ها سیدی که کاری ناچاری بیزار لشوی امشارم چند روش یک با تو راوی لگردیارم گردیاره وکو آتش گده نو روز بو وا کوژان دیانه وو سوتاوی گری امنارم کز نی هم د مینالی شوی بیداریم بیت بعد زور قرز بوا در بستی د بیچارم الله دلی بیچارم والله رولا قربانی اخوایو زانی شونه اس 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 او بس بعد برو لمالو بم مام علی کن رو سیش من است است دیت پشم کو یلا دی فرمو یلا باو Mm-hmm.
قل لك بس تشاو دلو روح امام علي سي جوان مانه بس سمكتو اخي بابو شرف برا لا شو شرشت بس دي امر قل لك بس تشاو سس شو رايك دمي هربو جناب ربي سوراو سوراو سمكة مكة دسي مكة أبو فندي باوكو مالي دارا من دارا دسي مكة مكة دسي لابا مكة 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 دسي مكة دسي رومك استغفر الله استغفر الله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله يا ربي خويا حفظ سنايته وبزني خوبه أبتاو أبتاو يا ربي خويا حفظ سنايته هرزاني مويليت بزني براسين أبو خوبه يا بداخة سنساز ما قيت ورا ما قيت كوتورا شاكورا ابن خوده زاني اما حياه ما اما جيان ما اما